نەخۆشی وەسواس یەکێکە لەو نەخۆشیانەی کە تا ڕادەیەک بڵاوە و کێشەی ئەم نەخۆشیە ئەوەیە ڕەنگە کەسەکە خۆی هەستی پێ نەکا نەخۆشی واسواسی هەیە، ڕەنگە بڵێ خویەکە لە مناڵیەوە لەگەڵمایە وەکو چۆن ڕاهاتنێک پێی ڕاهاتبێت. بۆیە ئەمڕۆ ئەم بابەتەمان هەڵبژاردەوە باس لە نەخۆشی واسواسیەکەین، بزانین نیشانەکانی چین، هۆکارەکانی توشبوون بەم نەخۆشیە چیە، هەروەها باس لە چارەسەرە گونجاوەکانیش ئەکەین لەگەڵ دکتۆر زامدار حەمەڕەسوڵ کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی دەروونین. سڵاو لێبێ، بەیانی باش دکتۆر، بەخێر بێی. بەڕێزت باش، سڵاوت لێبێ لە بینەرانی بەڕێز. زۆر سوپاس دکتۆر، با باس لەوەوە دەست پێ بکەین نەخۆشی واسواسی بزانین چییە؟ بەڵێ، نەخۆشی واسواسی یەکێکە لە گرفتە دەروونییەکان کە لە ڕاستیا وەکو خۆت لە پێشەکیەکە وتت جاران وا ئەوترا کە کەم بڵاوە، بەڵام ئێستا لە ڕاستیا ئەویش وەکو هەموو حاڵەتەکانی دیکەی تەنگژە دەروونیەکان ڕێژەی ڕوودانێکی دیاریکراوی هەیە کە تیایدا بە ڕوونی کەسێک گرفتارە بە دەست کۆمەڵێک با بڵێین خوو کە نائاساییە و لە ڕاددەی ئاسایی بەدەرە کە تیایا کەسەکە وەکو جا ئایا لە شێوازی بیرکردنەوە یا وێنەیەک یەتە پێش چاوی یاخود زۆر بۆ هاتنێک کە ئەمانە هەرسێکیان پێیان وترێ obsession لە زمانی ئینگلیزیا واتە وەسواسی کە ئەم فکرەیە فکرەیەکی ناواقعیە و کەسەکە خۆشی درکی پێ ئەکا ناواقعیە بەڵام کۆنترۆڵی پێی نا خۆی پێ ناکرێ نائارام و قەلەقی ئەکا بۆ ئەوەی کە ئەم نائارام و قەلەقی خۆی لابەرێ دەبێ کارێک بکا کە ئەمە لە زمانی ئینگلیزیا پێ وترێ compulsion ئەو کارە بۆ ڕەواندنەوەی ئەو سەرچاوەی قەلەقیە کە بۆی دروست ئەبێ. ئەگەر نموونەیەک بەین بۆی ڕوونتر ئەمە بۆ بینەران ئاشنا بکەین، بە بڵاوترین جۆری وەسواسی ئەو وەسواسەیە کە بریتیە لە ترس لە پیسی یاخود نەخۆشکەوتن کە کەسەکە بە بێ هیچ هۆکارێکی واقعی ترسێکی لە ڕاددە بەدەری هەیە، دەست نایە لە هیچ شتێکەوە و گەر هاتوو دەست با لە هەر شتێکەوە ئەوەندە دەست یەشوا کە ئیتر بە وازحی و بە ڕوونی پێستی دەستی وشکە بێتەوە ئەقڵیشێ و یانی بە ڕوونی پێوەی دیارە یاخود کاتێک کە شتێک گەشوە normally مەسەلەن حەتا غەسالەش بۆ هەنێک لە جلوبەرگ کاتی دیاری کردووە ئەم بەوە قەناعەت ناکا چەند جار دووبارەی ئەکاتەوە جا ئەگەر هایە بە بە جلشۆر بیشۆرێ یاخود کە بە دەست ئەیشوا سەیرەکەی دەست شۆردنێک بۆ هەموو کەسێک لە بەینی ئەگەر بە سەردەمی کۆرۆناشەوە باسی بکەین دکتۆرە لە بەینی دەقەیەک maximum بۆ چەند دەقەیەکی پێچێ ئەو نیو سەعات لەسەر مەغسەلەکەیە هێشتا دڵی پاک نابێتەوە. خۆی بۆ کۆرۆناش ئەیانوت 30 سانیە. کە بالضبط کە بۆ کۆرۆناش ناکاتە دەقەیەک. ئەم ئەکرێ پێنج دەقە دە دەقە چارەک حاڵەتمان هەیە ئەڵێ ئەگەر پێویست کا حەمام بێ بکەم هەتاوەکو خێزان نەمهێننە دەرەوە من نایەمە دەرەوە سەعات بۆ دوو سەعات بۆ سێ سەعاتی پێ ئەچێ کەواتە ئەمە وەسواسییەکە تیایە کەسەکە فکرەیەک حاڵەتێکی بیرکردنەوەیەکی ناواقعی هەیە و لە دەرەنجاما دەبێ بۆ ئەوەی کە ئەم بیرکردنەوەدا کارێ بکا کە بۆ ڕەواندنەوەی ئەو سەرچاوەی قەلەقیە کە بۆی دروست ئەبێ. دکتۆر زۆر جار حاڵەتێک هەیە بۆ نمونە هەندێک کەس کاتێک ئەچنە دەرەوە لە ماڵ خۆیان یەک تا دوو جار چێکی بۆ نمونە کلیلی دەرگاکە ئەکەن یان چەند شتێکی تریان هەیە غازەکە یەک دوو جار چێکی ئەکەنەوە بزانن کوژاوەتەوە نەکوژاوەتەوە یاخود کارەباکە هیتەرەکە ئەمانە ئاساییە؟ بەڵێ ئەم پرسیارەی بەڕێزت دکتۆرە دووەم بەربڵاوترین جۆری وەسواسیە لە عالەما کەیش بریتیە لە گومان و هەوڵدان بۆ دڵنیابوونەوە لەو گومانەی کە کەسەکە بۆی دروست ئەبێ بەڵام ئاسایی ئەگەر تۆ کەیتە دەرەوە لە بابی سەلامەتیا جارێک چێکی شتەکان بکەیتەوە دڵنیا بیتەوە لێی بەڵام چ وەختێک ئەمە ئەچێتە حاڵەتێکی نا ئاساییەوە کە کەسەکە بە دەستی خۆی جارێک هاتۆتە دەرەوە غازەکەی چەک کردۆتەوە کە کوژاوەتەوە مەسەلەن درگاکەی بە دەستی بە کلیلەکە بە دەستی خۆی داخسوە یاخود بۆ هەنێک کەسمان هەیە بۆ ئوتوو ئوتوەکەی لە پلاکەکەش کردۆتەوە کە ئیتر هیچ مەجالێکی تیا نیە بەڵام ئەچێت پێنج دەقەیەک ڕێیەکە سەر لە نوێ گومانی بۆ دروست ئەبێتەوە تۆ بڵێی بە مەزبوتی کردبێتم ئەگەڕێتەوە. حاڵەتمان هەیە کە ئیتر ئەچێتە بابی وەسواسیەوە سێ جار بۆ چوار جار بۆ پێنج جار ئەگەڕێتەوە بۆ ئەوی کە دڵنیا بێتەوە لەوەی کە ئەم کارە کردووە لە کاتێکا بەدەستی خۆی کردوێتی. هەنێکمان هەیە ئەوەندە حاڵەتەکە توندە و زۆری بۆ ئەهێنێ ئەبێ کەسێک وەکو ئەڵێ بە شاهید بگرێ بۆ نمونە هاوسەرەکەی ئەڵێ تۆ ئاگات لێ بێ کە من دەرگاکە داخەم یانی متمانەی بۆی خۆی نیە گەر کەسێکی لێ نەبێ ئەو متمانەی نیە. تەنانەت زۆر جاری وا هەیە ئەڵێ ئەویش منی پێ کۆنترۆڵ ناکرێ، ئەڵێم تۆ دڵنیای؟ ئاخر دڵنیای کە من دەرگاکەم داخستبوو یا کە غازەکەم کوژاندبۆوە؟ بۆیە زۆر جاری وا هەیە ئەمە بەیانیان بۆ سەر کار بۆ سەر پیشە دوا ئەکەون. یانی حاڵەتمان هەیە ئەڵێ چەند زوو هەڵەستم بەڵام ناتوانم لە کاتی خۆیا بگەمەوە دکتۆر کەواتە شوێنی کارەکەم. کاریگەری ئەکاتە سەر ژیانی ڕۆژانەیان ئەو کەسانە وەنیە؟ بە دڵنیاییەوە هەتا ئەمەش یەکێکی دیکەیە لە خاڵی جیاکەرەوەی نسبەتێک لە وەسواسی کە ئەکرێ مامەڵەی لەگەڵا بکەین وەکو حاڵەتێکی نۆرمەڵ سەیری بکەین بە تایبەتی بۆ نمونە هەنێک کەسمان هەیە لە سروشتی خۆیا بە تایبەتمەندێتی خۆی کەسێکی جدیە زۆر بە دیقەت و بە تەرکیزە حەزەکا شتەکان بەو شێوازە بێ کە خۆی ئەیەوێ بەڵام ئەگەر هاتوو ئەمە وای کرد کە کاتێکی زۆری لە کەسەکە کوشت لە دەمی ڕۆژەکە، چونکە بەڕاستی من هەمیشە ئەڵێم گەورترین سەرمایەی ئینسان بریتییە لە کات و لە هەمان کاتیشا کاریگەری ڕاستەوخۆی دروست کرد لەسەر ژیانی ڕۆژانەی کەسەکە و هەروا لەسەر ژیانی کۆمەڵایەتییەکەی، مەسەلەن بۆ نموونە ئێمە بۆ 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 جۆری بەربڵاوترین جۆری وەسواسی زۆر جاری وا کۆی خێزانەکە دەکەونە ژێر پەستانی ئەم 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 خانمە و کەم حاڵەتەی هەیە یا یەکێک لە ئەندامەکانی خێزانەکە ئەم حاڵەتەی ئەڵێ کەینەوە لە دەرەوە ئەبێ هەموو جل و بەرگەکانمان دانێین یەکسەر ئەو جل و بەرگمان باتێ ئنجا ڕێگەمان پێیا پێ بخەینە ناو ماڵەکە. بەداخەوە ئەمە ژیان لە ئەندامەکانی تریش قورسەکا. لە ئەندامی خینەکە بەڵێ قورسەکا لەبەرئەوە بەڵێ کار لە کۆی ژیانی کەسەکە ئەکا بەو ئەندازەی کە ئیتر حاڵەتمان هەیە ئەگاتە توندێتیەوەی دکتۆرە کە پێڵێن home bound یانی لە ماڵە خۆی قەتیسەدا ناچێتە دەرەوە ترس لەوەی کە ئەگەر دەستی بەر هەر شتێ بکەوێ وەکو ئەڵێ دڵی پاک نابێتەوە و ئەمە تووشی نەخۆشیە بێ، لە کاتێکیشا ئەو کردە و چالاکی ڕۆژانەی کە ئێمە هەمانە بە سەردەمی کۆرۆناشەوە ڕێگا ڕێگای خۆپارێزی خۆی هەیە، ئیتر لە سەروو ئەوە لە ڕاستیا پێم وایە کار لە سەر ژیانی هەم ڕۆژانەی ئێمە ئەکا و هەم ڕۆژانەی کاری پیشەیشمان ئەکا بە هەمان باشە شێوە. دکتۆر ئەگەر باس لە هۆکارەکانی تووشبوون بکەین بە نەخۆشی وەسواسی بەڵێ. بزانین هۆکارەکان چین؟ کۆمەڵێک هۆکارمان هەیە وەکوو کۆی تەنگژە دەروونییەکان. بۆماوە یەکێکە لە هۆکارەکان. چونکە زۆر جاری وا هەیە کاتێک کە ئێمە مێژووی خانەوادەیی وەرەگرین، یەکێکی دیکە زیاتر لە ئەندامەکانی خێزانەکە ئەم حاڵەتەی هەیە. لە هەنێک حاڵەتی دیکەیە هۆکاری با بڵێین ئاڵوگۆڕی گەیەنەرە دەماخییەکان و سێ گەیەنەری دەماخی بە دیاریکراوی باسی لەسەرە و دیراسات و لێکۆڵینەوەی سەلمێنراوی لەسەرە کە دەوری هەیە لە دروستبوونی حاڵەتی وەسواسی زۆرەملێی کە ئەویش بریتییە لە ماددەی سیڕۆتۆنین کە 5-HT پێ وترێ و هەروەها ماددەی glutamate، ماددەی norepinephrine کە ئەمانە هەر یەکێکیان. کەواتە ئەگەر کێشە لە مێشکا بوو. بەڵێ، گۆڕانکارییەکی کیمیاییە کە لە دەماخی ئەو کەسەیا ڕووئەدا. یەکێکی دیکە لە هۆکارەکان بریتییە لە بەرکەوتنی سەر. تەنانەت زۆر زۆر لەو کەیسانەی کە ئەڵێ مێژووی خانەوادەییمان بۆ ئەم حاڵەتە نییە. و من پێشووتر وا نەبووم، بەڵام لە دوای ڕووداوێکەوە، لە دوای زەبرێکەوە کە بەر کاسەی سەرم کەوتووە یا هەر شتێکی دیکە، ئەم حاڵەتەم بۆ دروست بووە. چونکە ئێمە ئەزانین کە پێکهێنەری دەماخی هەیە، کە ئەمەش ئەکرێ یەکێکی دیکە بێ لە هۆکارەکان، جیاوازە لەو کەسانەی کە حاڵەتی وەسواسیان هەیە، بە تایبەتی پێکهاتەیەکمان هەیە لەناو دەماخی ئینسانا کە پێی وترێ پێکهاتەی caudate. ئەمە دەرکەوتووە کە با بڵێین blood flow، تێپەڕبوونی خوێن بۆ ئەم شوێنانە زیاترە و لە ڕێی پشکنینەکانەوە، لە ڕێگەی ڕەنینەوە، لە ڕێگەی جۆرێکی دیکە لە پشکنینەوە دەرەکەوێت کە activity، چالاکی، ئەم شوێنانە لە دەماخی ئەم کەسانەی کە حاڵەتی وەسواسیان هەیە زیاترە و لە هەمان کاتیشا هۆکارێکی دیکەمان هەیە کە بریتییە لە هۆکاری شێوازی پەروەردەکردن. زۆربەی ئەو حاڵەتانەی دکتۆرە کە وەسواسی زۆرەملێیان هەیە کە ئەگەڕێینەوە دایکەکە زۆر زۆر بە دیقەت و زۆر لە ڕادەی پێویست بەدەر گرنگی داوە بە مەسەلەی پاک و خاوێنی یەعنی okay مناڵ پێویستە کاکە پێش هەموو ژەمێک دەست بشوا و دوای هەموو ژەمێکیش دەست بشوا ئەمە هیچ ئیشکالیەتێکی تیا نیە و کاتێک کە خۆی هەست دەکات کە دەست هەیە لە شتێکی پیسەوە لە خۆڵ لە شتێکی دیکانەوە پێویستە کات بشوا بەڵام ناکرێت تۆ هەموو سەعاتێک جارێک مناڵەکە تەوقیت بکەی لەسەر کە توێ دەست بشوات لە دوای ئەمە بێتە خوویەک و ئەمە یەکێکە لەوانەی کە پێوترێ learned response یەعنی فێربوونی وەڵامێک کە بە بەردەوامی ئیتر urge ێکی بۆ دێ، زۆرێکی بۆ دێ کە پێویستە کا دەستی بشوا. کەواتە ئەتوانین بڵێین بە شێوەیەکی گشتی ئەمانە ئەو هۆکارانەن کە وا ئەکا حاڵەتی وەسواسی زۆرتر ببێ. بەڵێ دکتۆر هۆکاری دەرەکی هەیە بۆ نمونە لەم چەند ساڵەی دواییە نەخۆشی کۆرۆنا هەبوو هەموومان فێر ببووین دەستمان ئەشت ماڵەکانمان تەعقیم ئەکرد ئەوە ئەبێتە هۆی ئەوەی کە ئەگەر یەکێک خۆی ڕەنگە جینەکەی تیابێ یاخود شتێکی وا وای لێ بکا کە تووش ببێ؟ بەڵێ ئەو پرسیارەی بەڕێزت یەکێکە لەو گفتوگۆیانەی کە ئێستا زۆر ئەکرێ. دەرکەوت یەکێک لەو حاڵەتانە لە دوای ڤایرۆسی کۆرۆناوە ڕوو لە زیادبوونە و وەسواسی زۆرەملێیە. تەبعەن بۆچی؟ لەبەر ئەوەی کە ئەگەر کەسێک خۆت وتەنی پێشوەختە ئامادەسازیەکیی هەبووبێ بۆ دەرکەوتنی حاڵەتی وەسواسی، ئێستا وەکو ئەڵێ جۆرێک لە شەرعیەتیش هەیە بۆ ئەوە کە ئەویش بریتیە لەوەی. ئەڵێن تۆ بەشێکی زۆری گواستنەوەکەی بریتیە لە ڕێگەی دەس و لە ئەوانەوە، لەبەرئەوە چۆن حەقێک بە خۆی دا کە بە بەردەوامی دەس ئەشوا، بەڵام لە بیرمان بێ کە ئەبێ ئەم کەسە پێشوەختە خۆی ئیستعدادێکی تیا هەبێ و بە تەحدیدتر لە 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 توێژی مناڵ و مێردمنداڵ ئەبێ بزانین چۆن ئاراستەیان ئەکەین بۆ خۆپارێزی لە ڕاستیا لە ڕادەی پێویست بەدەر بێ. ئیتر ئەوە بە نەتیجە وەسواسیش خۆی یەکێکە لەو حاڵەتانەی کە وەکو وتمان توندێتی هەیە لە هەنێ کەسا ئەوەندە کار لە ژیانی ئەو کەسە ئەکا کە ئیتر وەکو ئەڵێ بە دوای خۆیا حاڵەتی دیکە لەگەڵ خۆیا ئەهێنێ کە ئەکرێ لە دوای ترا ئاماژەی پێ بەین یانی ئەوانەی کە وەسواسەکەیان توندە زیاتر لە خەڵکی دیکە دووچاری حاڵەتی خەمۆکی ئەبن بەر بنەمای چی چونکە لە وەسواسیا دکتۆرە دوو خاڵ هەیە کە زۆر جیاوازە لە هەموو حاڵەتەکان دیکە، ئەویش ئەوەیە کە کەسەکە خۆی ئاگایی هەیە لەسەر ئەم حاڵەتە و ئەشزانێ کە ئەمەی ئەیکا، ئەم دەستشۆردنە لە ڕادەبەدەرە، ئەم چێککردنەوە و دڵنیابوون و هەوڵدان بۆ دڵنیابوون لە ڕادەبەدەرە کە ئەیکا شتێکی ناواقعییە، بەڵام ئەڵێ چی بکەم کۆنترۆڵی خۆمم پێ ناکرێ و لە جۆرەکانی دیکەشی وەسواسیش هەر بە هەمان شێوە ئەبینرێ. چونکە ئێمە چەند جۆرێکی دیکەی وەسواسیمان هەیە جیا لەم دوانەی کە ئێستا باسمان کرد، ئەگەر پێت خۆش بێ حەز ئەکەم لەسەر جۆرەکان. فەرموو یەک تۆز بە کورتی چونکە بۆی باسی شتەکانی تریش بکەین. زۆر باشە. جۆرەکانی دیکەی وەسواسی بە پێی زۆرینەی ڕوودان لە ناو کۆمەڵگەیا، یەکێکی دیکە بریتییە لە مەسەلەی وەسواسی تەرتیب و تەنزیم. هەنێک کەسمان هەیە کە ئەبێ هەر شتێک ئەیکا بە دیقەتێک، بە تەرتیبێک، بە ڕێکخستنێکی دیاریکراو بێ. ئەگەر هاتوو o point o one ێک، سانتیمێک، لەو ڕێکخستن و تەرتیبەی کەو ئەیەوێ لابدا، نا نائارام ئەبێ، ناجێگیر ئەبێ و ئەمەش وا ئەکا کە زۆری بۆ دێ بۆ ڕێکخستنەوەی ئەوە. تەنانەت ئەمە ئەکرێ لە ڕێکخستنی جلوبەرگا، زۆر جاری وایە لە تەنسیقا حاڵەتمان هەیە ئەڵێ سەعاتێ پێش وادەی خۆی هەڵەستم بۆی کە خۆم حازر کەم بۆ دەوام، بەڵام لەبەر ئەوەی کە نازانم بە چی تەرتیب و تەنزیمێکین کەم، هێشتا هەر کاتەکەم لێ ئەڕوا و فریا ناکەوم. جۆرێکی دیکەی وەسواسیمان هەیە کە بریتیە لە وەسواسی بە زێهنا هاتنی کوفر و کەلیماتی نەشیاو و ئەمە بە تەهدید تر لەو کەسانەی کە خۆیان background ێکی ئاینیان هەیە زۆر با بڵێن قورس ئەکەوێ لەسەریان بۆ؟ چونکە هەمیشە هەستەکات لەوەی کە گوناهبارە بەبێ ئەوەی کە خۆی بیەوێ کۆمەڵێک کەلیماتی کوفر و نەشیاو بەرامبەر بە خالق و بەرامبەر بە شتەکانی دیکە یەتە زیهنیەوە کە ئەمە بە نەتیجە ئەبێ وەکو ئەڵێ هەمیشە ئەگەڕێ تۆبەی لەسەر ئەکا پرسیار ئەکا ئەچێ لای مامۆستایانی ئاینی پرسیار ئەکا بزانێ بەمە گوناهبارە بێ یان نا و جۆرێکی دیکەی وەسواسی بریتیە لە وەسواسی زۆر بۆ هاتنی خەزنکردنی شتەکان hoarding ی پێ وترێ کە تیا کەسەکە هەرچی شتێکی ناپێویست هەیە لە ماڵەکەیا کۆیەکاتەوە حاڵەتمان هەیە دکتۆرە ماڵەکە وەکو جۆرێک لە حاویەی لێ هاتووە هەرچی شتی پیس و بێکەڵک و outdate کە بەڵێ فڕێی نایە هەمووی کۆ ئەکاتەوە وەختێک ئەزانی space شوێن لە ماڵەکە نەماوە کە هەمووی پڕ بۆتەوە بەمانە. باشە دکتۆر ئەم حاڵەتی واسواسیە مەترسی هەیە بۆ سەر خۆی و دواتریش بۆ سەر خێزانەکەی؟ بەڵێ مەترسیەکە ئەگەر وردی بکەینەوە وەکو وتمان کاتێک کە ئەبێتە حاڵەتی خەمۆکی بەڵێ بۆ کەسەکە خۆی بە تایبەتی وەکو وتمان خاڵی جیاکەرەوەی وەسواسی لە حاڵەتەکانی تری ئەوەیە کە کەسەکە خۆی بە ئاگایە ئەزانێ کە ئەمەی ئەیکا ئاسایی نیە. بۆیە ئاگایی لەسەر حاڵەتەکەی خۆی هەیە، زۆر جاری وا هەیە ئەمە وا ئەکا کە لە بەربنەمای کۆنترۆڵ نەکردنی خۆ دووچاری حاڵەتی خەمۆکیە بێ وە پلەی خەمۆکیەکەشیان لە زۆربەی حاڵەتەکانا ئەکاتە خەمۆکیەکی توند جۆرێک لە ڕەشبینی و جۆرێک لە نائومێدی بۆ دروست ئەبێ و لە حاڵەتە توندەکانا ئەوەی کە پێ وترێ لە زمانی ئینگلیزیا هەستکردن بەوەی کە هیچ چارەیەک نیە Helplessness ئەمە وا ئەکا کە پێشینەیەک دروست کا بۆ بیرکردنەوە لە لە زیانگەیاندن بە خۆ، فکرەی خۆکوژی لە ناو لە ناو ئەو کەسە زیاترە بێ ئەگەر هاتوو بە دەم خۆیەوە نەچێ گەر هاتوو چارەسەر نەکرێ و زیانی بۆ سەر ئەوکانی دیکەش لەوایە کە زۆر جاری وا هەیە دایکمان هەیە کە وەسواسی پیس و با بڵێین بۆ پیسی هەیە ئەچێ هەنێک ماددەی معقمی توند بەکارئەهێنرێ کە ئەمە زیان ئەدا هەم لە پێست و هەم لە لە حاڵەتەکانی دیکە بۆ نموونە Fast کە لە ڕاستیا ئەمە لە هەر شوێنێکا بەکار بێنرێ ئۆتۆماتیکی تەئسیر لەسەر چاو و لەسەر هەنێ شوێنی دیکە ئەکا یا هەندێ ماددەی توند، irritant، بەکارئەهێنرێ بۆ تەعقیم کە پێویستی پێی نیە یاخود چەند ماددەیەک بێکەوە تێکەڵ ئەکا ئەمەش دەبێتە مەترسی بۆ سەر دەوروبەر و هەروەها بۆ خۆشی. ئەتوانین خۆپارێزی بکەین لەم نەخۆشیە؟ بە دڵنیاییەوە. بە دەرەجەی یەکەم ئەگەڕێینەوە بۆ هۆکارەکان. قۆناغی ئەزموونی منداڵی. ئێمە منداڵ دەبێ هەڵبنێین لەسەر ئەوەی کە پارێزگاری لە پاکوخاوێنی خۆیان بکەین، بەڵام لە ڕادەی لە ڕادەی پێویست نا لە ڕاستیا. و ئێمە دەزانین کە تەنانەت بە ڤایرۆسی کۆرۆناشەوە لە ئێستایا کە تەنگی بە بەشەرێت هەڵچنیوە half life ی هەیە، یان نیوە تەمەنی مانەوەی هەیە لە شوێنەکانا. ئیتر تۆ چی پێویستەکا لە دوای سەعاتێک ئەم شتە ئەوەندە وەکو ئەڵێ بشۆیت یا تەعقیمی بکەیت کە هیچ پێویست ناکا. کەواتە خۆپارێزیەکان بە دەرەجەی یەکەم بریتیە لە شێوازی مامەڵەکردنی ئێمە لەگەڵ مناڵا. بۆ نمونە یەعنی ماسک پێویستە بۆ بەکارهێنان بەڵام ناکرێت کەسێ لە کاتی خەویشا هەر بە هەمان شێوە ماسکی بەدەمەوە بێ خۆ دەزانین ئەمە ئاسایی نیە. کە ئەمە ئەچێتە حاڵەتێکی نائاساییەوە. یەکێکی دیکە لە خۆپارێزیەکان بریتیە لەوەی کە با بڵێین ژیان بە نێوەندگیریەوە خۆشە. تەنانەت زۆر جاری وا هەیە ئێمە بۆ بەشێک لە تازە پێگەیشتوان بە تایبەتی ئۆکەی ئەڵێین ژیان ڕیازیات نییە یەک و یەک بکاتە دوو. تۆ پێویستەکە لەگەڵ سەرچاوەی نائارامیەکانی خۆتا مامەڵە بکەی و پێویستەکا بزانی لە کویا یانی ئەکرێ مرۆڤ هەموو شتەکان لەژێر کۆنترۆڵیا نەبن و ئەمە شتێکی زۆر زۆر ئاساییە هەنێک کەسمان هەیە پەروەردەکەی وایە خۆی وا ڕاهێناوە کە ئەبێ شتەکان 100% بەو شێوازە بێ کە خۆی ئەوێ ئەگەر وانەبێ ئیتر وەکو ئەڵێ لای ئەو کێچ ئەکەوێتە کەوڵیەوە ناتوانێ بەردەوام بێ. ئێ خۆ یەکێکیش لە لە تایبەتمەندێتیە کەسێتیەکان بریتیە لە توانای گونجان لە بارودۆخی نەخوازراو و نەگونجاوە لە ڕاستیا. کەواتە ئەم شێوازەش دەتوانین بڵێین بە جۆرێک لە خۆپارێزی لە وەسواسی زۆرەملێی بە تایبەتی ئەوانەی کە وەسواسی زۆرەملێیان هەیە بۆ تەرتیب و تەنزیم، بۆ دیقەتێکی زۆر، بۆ بژاردنەوە، بۆ سەر لە نوێ چێکردنەوە. یەکێکی دیکە لە خۆپارێزیەکان ئەوەیە وەکو هەموو حاڵەتەکانی دیکەی تەنگژە دەروونیەکان لە کوایە هەستمان کرد کەسێک خوویەک، پێڕاهاتنێکی هەیە کە لە ڕادەی پێویست بەدەرە، دەبێ زوو چارەسەر وەربگرێ. لە ڕاستیا ئەگەر هاتوو لە قۆناغە سەرەتاییەکانا بێ، ڕەنگە تەنها پێدانی چەند ڕێنماییەک و وەرگرتنی چەند ڕاوێژێکی دەروونی لە لایەن یەکێک لە ڕاوێژکارە دەروونیەکانەوە کافی بێ بۆی کە بتوانین ئەم حاڵەتە وەک ئەڵێ سەر نەنێ بۆ بۆ پلەی مامناوەند و پلەی توند. و لە کواشا هەستمان کرد نە حاڵەتەکە لەوە بەدەرە. وەکو خۆت وتت لە پێشێکا زۆربەی کەسەکان دکتۆرە پشتگوێ خەن وەختێک دێک بەدەم خۆیەوە کە وەسواسیەکەی لێی توند کردووە یانی حاڵەتمان هەیە تەسەور کە خۆی ئەڵێ ئەڵێ باسی ناڕەحەتیەکان ئەکا کە بەدەست ئەم وەسواسیەوە هەیبووە چ فرسەتێک و چ هەلێکی لە ژیانا لەدەست داوە ئەڵێ ئیش ئەو ئیشەم نەکردووە لەبەر ئەوە ئەوە ناکەم لەبەر ئەوە لەبەرئەوە لەم حاڵەتە ئەبێ ئێمە یەکسەر هەنگاو بنێینە سەرەوە بۆ چارەسەرکردن کە لەم پلە توندەکانە باشترین چارەسەر پێدانی کۆمەڵێک چارەسەری پزیشکییە لەگەڵیشیا بە گرێدراوی لەگەڵ وەرگرتنی چەند ڕاوێژێکی دەروونیە. باشە منیش ویستم بڵێم کەی بچین بۆ لای پزیشک و چارەسەر وەرگرین؟ بەڵێ لە هەر کاتێک کە کەسەکە هەستی کرد حاڵەتە وەسواسییەکەی کاتی زۆری لێ با، ڕەنگە پرسیارەکەی بەڕێزت لەدا ئەمە بڵێی کاتەکە چەنە بێ؟ ئەگەر هاتوو زیاتر لە کاتژمێرێک لە ڕۆژا کەسەکە زهنی داگیر کرابوو بە فکرە وەسواسیەکەوە ئیتر ئەوە ئەچێتە حاڵەتی نائاساییەوە باشە چونکە ئەمە جیاوازە لەو ئەو تایبەتمەندێتی کەسی چونکە زۆرێک لە تایبەتمەندێتی کەسێتیمان هەیە پێوترێ کەسێتی وەسواسی ئەمە تیایە کەسەکە perfectionism ە ئەیەوێ شتەکان زۆر بە تەواوی بە مەزبوتی بکرێ وە زۆر بە دیقەتە وە زۆر سەرنج ئەدا وە زۆر چێک ئەکاتەوە نایەوێ هیچ وەختێک هەڵە ڕووبا ئەمە تا حەدێک ئەتوانین بڵێین بە بارێکی ئاسایی ئەژمار ئەکرێ بەڵام هەر کاتێک کە زیاتر لە کاتژمێرێک ئەم کەسە کاتی ڕۆیشت بە هۆی ئەم ئەم فکرە وەسواسیەوە کە بۆی دێ ئیتر ئەوە پێویستە کا کە بچێ سەردان بکا وە لێرەشا ئیتر وەکو وتمان بە پێی هەڵسەنگاندنی سەرەتایی ئەکرێ چارەسەرکردنەکە تەنها چەند ڕاوێژێکی دەروونی بێ لەگەڵ ڕاوێژکارەکە کە دانیشێ و کۆمەڵێک ڕێکاری دیاریکراومان هەیە بەکارهێنرێ بۆ ئەمە، یەکێک لەو چارەسەرە نا دەرمانیانەی کە بەکارهێنێ بریتییە لە چارەسەری دەروونی کە پێی وترێ CBT با بڵێین چارەسەری دەروونی زهنی ڕەفتاری کە تیا کەسەکە دەبێ بیرکردنەوەکانی خۆی بگۆڕێ دەبێ بزانێ کاتێک کە دەزایە لەسەر ئەو مێزە و بەڕێزیشت دەسا لەسەرەوە چەنە دەستی تۆ ئەگەری پیسبوونی هەیە دەستی منیش هەر ئەوەندە ئەگەری پیسبوونی هەیە. ئەگەر تۆ بە جارێک شۆردنی دەستت ئیکتیفا کرد دەبێ منیش بە جارێک ئیکتیفا بکەم، کە زیادم کرد لەمەوە مانای ئەوە ئیتر ئەمە وەکو ئەڵێن نا پێویستە وە دەبێ لەسەری بوەستێ، کە ئەم بیرکردنەوەی ڕێک بۆوە ئنجا ڕەفتارەکان، چونکە زۆر جاری وایە کەسی وەسواس دکتۆرە دووری هەڵبژێرێ با بڵێن پێوتە avoidance خۆلادان، خۆلادان هیچ وەختێ لە حاڵەتی وەسواسیا چارەسەر نییە، بگرە بە پێچەوانەوە حاڵەتەکە توندترەکا، تەنانەت ئێمە زۆر جاری وا هەیە ئەم ڕوونکردنەوە ئەدەین ئەڵێین ئێمە بۆ چارەسەرەکان دەبێ سێ بنەمای زۆر سەرەکی هەیە کاری پێ بکەین ئەویش ئەوەیە کە یەکەم کەسەکە لە لای خۆیەوە ئەم فکرەیە بچەسپێ کە ئەم حاڵەتێکی ئەم هەیەتی حاڵەتێکی نائاساییە دەبێ ئەم دانپیانانە هەبێ چونکە زۆر جاری وا هەیە ڕەتی ئەکاتەوە دانی پیانانێ یاخود بیانووی بۆ ئەهێنێتەوە. باشە سەردەمی کۆرۆنایە ئێستا کۆرۆنای تر بۆ بیبانێکی باش. یەکێکی دیکە لە بنەماکان ئەوەیە کە. هەمیشە فکرە وەسواسییەکان پێچەوانەکانیان ڕاستە. یانی کاتێک کە یەتە زیهنیەوە دەستی من پیسە بە یەک جار پاک نابێتەوە، پێچەوانەکەی ئەوەیە نا بە یەک جار پاک ئەبێتەوە دەستی تۆش وەکو هەموو کەسێکی دیکە وایە. تۆ بڵێی درگاکەم دانەخستبێ ئەسڵ ئەوەیە کە ئەو درگاکەی داخستووە چونکە ئەم زیاتر لە کەسی دیکە check ئەکاتەوە. یانی هەمیشە پێچەوانەکانیان ڕاستە. فکرەی سێیەمیشیان دەڵێن ڕۆڵی یەکێک لە ئەندامەکانی خێزانەکەت وەکو مودەڕیب کە ئەمە زۆر کاریگەرە چونکە زۆر جاری وا هەیە باشترین یاریزان لەناو گۆڕەپانی یاریکردنە کە مودەڕیبەکەی پێی وتەوە بێ دابنیشێ بێ دابنیشێ یانی کە هاوسەرەکەی پێی وت یا کە باوک یا کە دایک پێی وت دەستت دەشۆی ئەوە سابونە یەک جار دوو جار ئیتر تەواو خۆی تەسلیم ئەمە کا بۆی کە فکرە وەسواسیەکە زاڵ نەبێ بەسەریا ئەتوانین لە دوای ئەوەش چارەسەری ڕێککردنەوەی دەرمانیش بە هەمان شێوە بەکار بێنین. باشە دەستەکانت خۆش بێ.